باشی کاک دان وەزت کووە؟ باشم سوپاس دەکەم خۆش بێ یاخوا. ئەرێ کاک دان ئەوە چۆنە تو لە ئەوەی دوور نەکەتیەوە لە وەزارەت هەموو خەڵک دەرێن خیانەتت لە گۆڕان کردیە کۆمێنتت چییە؟ جەنابت کێی؟ من ناوم قادر نادرە. بەڵێ کاک قادر جان من بۆچی خیانەت لە گۆڕان بکەم کاک قادر یانی ئێمە تۆ ئەسڵی مەسەلەکان ئەزانی چۆنە کاکە بەڵێ. یەکەم ئوسوڵی تەلەفون وایە خۆت بناسێنی ئینجا بڵێی وەڵی پرسیارت هەیە ترسام قەپات بکەی ئەگەنام بە هەموو خەڵک ئەوە بە منت گۆت چێی گۆتم قادر نادرم ئاخر نا تۆ ئێ من دە جار زیاتر لۆم کردی هەرت نەگرتیە فەرموو ئێستاکە بەڵێ ئێ ئەوە ئێستا قادر بۆچی نادر تەلەفونم هەڵگرتوە من جوابی هەموو تەلەفونەکەیم بۆچی نا تەلەفونم نا وانیە کاک دانا من دەیان جار لۆم کردی بڕوام پێ بکە لە کاکە قۆناغی کاک جیا قادر جیا ئا. کاک قادر برای بەڕێزم من سوتفە لەوانەیە لە کۆبوونەوە بووبێتم سوتفە لەوانەیە ئێ لە دوای خۆم ئەدەب بووبێتم دەت سوتفە کردەوە لەوانەیە وەکو لەسەر ئوسوڵەکی ئاخر ئەدەبی نا وەنیە؟ خۆ من من برای ئەزیزم کاکە قادر من لە ڕۆژێکا لەوانەیە سەت تەلەفۆنم بۆ بێ یانی کاتەکان 24 سەعاتە خۆ ئەگەر 48 سەعات بێ لەوانەیە فریا بکەوم بەس خۆ منیش لە 24 سەعاتەکە شەش کاک سەعات دانا با واز خەوتووم لەوە بێنین با واز ئێ لەوە بێنین کێشە بەڵێ نییە برا بەڵێ ئا بەڵێ چۆنە بڕیار ئەتوو کادیری گۆڕانی وایە یان نا؟ بەڵێ ئا بەڵێ چۆنە هەموو خەڵک مەسەلەن دەستیان کێشاوە تاکە کەسەک ئەتوو دەست نەکێشایتەوە لە وەزیرەکان ئەتوو کوڕی ئەزانی ئەو چۆنە حزبەی وەنیا ئەو حزبە ئەتووی ناردیە تەوان تەوان گۆڕان من هەر گۆڕانم و هەتا لە ژیانی شامەیەنم تا گۆڕانیش هەبی من هەر گۆڕانم برای ئەزیز بەڵێ. ئەی چۆن بەڵام تۆ بڵێ گۆڕان بۆ پرسیارەکەت وا لێ بکە گۆڕان بۆ ئێستا بڕیاری یەکگرتووی نییە ئاوا بڵێ با من بۆت شەرحکەم کاک کاک قادر ئێمە بدایەتی ئیمساڵ کۆنفرانسی نیشتیمانیمان بەستووە. بەڵێ. کە کۆنفرانسی نیشتیمانیمان بەست دوای ئەوە هەڵبژاردنە ناوخۆیەکان کراوە. بەڵێ. لە ئەنجامی هەڵبژاردنە ناوخۆیەکان ململانێ هەبووە ململانێ هەبووە. لە ئەنجامی ئەم ململانێیە بە 26 باژێڕوانمان هەیە. بەڵێ. 18 باژێڕوانیان کەوتۆتە لایەک، هەشت باژێڕوانیشیان کەوتۆتە لایەکی تر. بەڵێ. دوای هەڵبژاردنی بەپێی دەستوری ناوخۆی بزوتنەوەی گۆڕان پێویست بوو دوای هەڵبژاردنی ناوخۆی بزوتنەوەی گۆڕان پێویست بوو خانە و ڕێکخەر هەڵببژێرێت. بەداخەوە ئەم پرۆسایان دواخست لەبەرئەوەی ئەو لایەنەی کە پێی وابوو دۆڕاوە ئامادە نەبوو هەڵبژاردنی خانە و ڕێکخەر بکات. بەڵێ. کەسێک لە ساڵی 2021 ەوە ئیستیقالەی کردبێت چۆن ئەتوانێت بە وەکالەت یەکێتی کاک بکات؟ دانا ئەزانم عەفو براکەم دۆڕاوە ئاخر بۆ نا عەف نا دەقە کاکە کاک تۆ دانا تخوا ئەزانی چی ئەوە تەهەڕوبە نا تەهەڕوبە تەهەڕوب ئەتوو نییە کاکە تۆ ئەمە ت ڕاستیەکانت بۆ باسەکەم تۆ بابا ئەتوو ئەتوو حکایەتی نەخێر مێژلە بۆ نەخێر من نەخێر کاک دانا تۆ بە ناتەوێت قوربان گوێ لە ڕاستی بگری پرسیارەکە کاکە گیان تۆ نەکتێ نا نا ئەمن نامەوێت لەبەر ئەوەی ئەو ماتەڵەیە مە پرسیارەکەمان زۆر ڕوونە یەک دەقە یەک دەقە کاک دانا کە کە بابا حەف دەقەت نا نا کاک دانا کاک دانا ئەوە حکا دەزانین یەک دەقە کاکە تخوا بۆ پرسیارێک سێزدە دەقە بیتن ئەتوو بۆ خۆت حەفت دەقەی دەرێ پێنج دەقەش مایە. نا نا بەس کاچی خۆم خۆ من داوام نەکردیە مشکلەی گۆڕان باز بکەی کاکە گیان ئەتوو تەهەڕوب دەکەی ئەو گەم گەم کورە کاکە قسەک ئەدەبت هەبی لە قسەکردن کاکە دانا نا نا ئەدەبت هەبی مە پرسیارێکمان لێ کردیە هیچ وەزیرێک نەبووە سێزدە دەقە لەوێت پرسیار کچێک مەدەنی بن کاک دانا تۆ قچ تۆ ئەدەبت هەبێ کاکە تۆ پرسیارەکەی ئەدەبی پرسیارکەرەوە کاکە نییە نەبووە نا تۆ ئەوە پرسیار پرساتەکەی ئەوە دەڵێ عەشایرە پرسیارەکەی کاک دانا یەک کاکە سەرنجت دەمێ بەر لەوەی ئەوە بی کاکی خۆم لە نا کوردەواریمە یەک دەقە یەک دەقە گوێ بگرە ئێ گوێ بگرە فەرموو خۆ وەزیری گوێ فەرموو بگرە لە بەڵێ کوردەواریمە کە بەڵێ کە بە یەکێک دەڵێ چی لەو ماڵی چ بوو لە پێڵاوی پێوە دەست پێکا هەتا دەگاتە وێندەر دەقە بە دەقە چاوەکەم ئێ پرسیارێکی بەسیتت ئێ لێ کرایە حەفت دەقەت قسە کاکە کردیە پرسیاری بەسیت دەرێ ئەوە پێنج دەقە پرسیارەکە مایە وەرگری نەخێر پرسیاری تۆ بەسیت نییە ئێستاکە یەک کاکە شتەیە تۆ پرسیا ئامادەنی وەڵامی پرسیارەکەت وەرگری کورە تۆ براکەمە ئامادەنی ئەوە وەڵامی عەشایری بوونە ئەتو دوازدە دەقە لۆ یەک کورە پرسیاری لێت تۆ کرایە عەشایەری تۆ حکایەتی عەشایەری مێژلە بۆ من تۆ عەشایەری دەگێڕیەوە عەشایەر سەر سەر و سەر چاومان تۆ باشە تۆ حکایەتی پیاوێکی مێژلە بۆ من پیاوێکی دەگێڕیەوە پیاوێکی نەفەس کورتی تۆ پرسیارێکت کاکی خۆم کردووە بەقوربان پێنج دەقە پرسیارەکە پێ لێ کرا بڵێ ئەمن لەگەر ئەو لای پرسیارەکە. کاک دانا یەک کاک دانا یەک نمونە یەک نمونە یەک نمونە لۆ دێنمەوە بابە بە سەرچاو هەر لە بۆ من نییە ئەوە لە بۆ من نییە کاک دانا ئەمن مەحکەم بەس یەک دەقە یەک پرسیارە دەکەم سەدام خطابەکی دا سێ سەعاتی پێچوو یەک دەقە یەک دەقە یەک دەقە جێ لێ ڕابگرە ئەلەو دەرسەی کورە ئەوە خودا کورە بابە ئەوە مانیفێ ئەوە حکایەتی هەموو گۆڕانە لە بۆ من باسەکە ئی سێ ساڵ کاک دانا تۆ باسی باس لە نۆزدەوە دەست پێ کردە تا ئێستا لە بیستێک کاک دانای قەوس بە قوربان سەدام خیتابی دا سێ سەعات بۆ شاد بە دوو دەقە جوابی داوە چاوەکەم فێرە ئەو دوو دەقانە بن. کاکە گیان فێری دوو دەقە نیە تۆ تۆ پرسیارەکەیە بێ وەڵامت بەمەوە. کورە کاکی خۆم تەهەڕوب دەکەی وەرە بەم بڵێ بڵێ ئەمن لەو باڵە نیمە تەواو ملتەزم نیم بە باڵی مەسەن دانا ئەحمەد مەجید من لەگەر گروپەکەی ترم. من پشتگیری دەستورەکەم پشتگیری قانونەکەم. کورە دەستوری چ دەستورەک ئەوە بی کوڕی نەوشیروان بە چ حەقێک خاوەنی موڵک و ماڵ و ئەو هەموو شتەی گۆڕانن ئەو هەموو درۆ و فرتوفێرە چی بوو بە خەڵکتان کرد لە نەوشیروان مستەفاوە کە پێڵاوەکانی نەوشیروان مستەفا نابن هەمووتان هەمووتان بە پێڵاوەکانی وایە نەوشیروان فعلا مستەفا ئێمە نابن ئێمە وەکو ئێوە نین هەمووتان هەمووتان بە پێ ئەوەی نەوشیروان مستەفا بۆ ئەم میللەتەی کردووە بە بەوەی دەیانی بەوەی وەکو بۆ تۆ ملیاردێر بە بە دەیانی وەکو تۆ تۆ کە باسی کورە کوڕی بابە نەوشیروان ئەو قسەی عەشائیرە کابرایەکی ناڕاستگۆ دەرچوو. کور. ئەجە خۆ بە قسەی من نابی نا دە ساڵ دروشمی دا ئەوەی کرد. ئەبە بەرێ خۆ قابلە چییە کابرایەکی ڕاستگۆ نەبوو لەگە ئەو دروشمانەی باسی کرد خۆ بە قسەی تو نابیتن ئەدە بتە پیرۆز نییە نەوشیروانیش بەدەر نییە لەمە لە تاالبانی و بارزانی کاچ خۆم ئەتو عشائری تەقدیسی دەکەی لای من تەقدیس نییە ئەتو کابرایەکی خێڵە چی نەوشیروان بەدەر نییە لە غەڵەت و کەم و کورتی ئەوە لۆ تو لۆ تو وایە لای من ڕاستگۆ نەبوو کابرایەکی درۆزن دەرچوو کورە بابە بە حەدی چی فەرقی تو جەمال عەبدوڵڵا و فەرقی تو کۆیلەکات جەلال پەرێشانی چییە؟ کاکی خۆم جەلال پەرێشانیش وەکو تو قسە دەکە دەرێ کەس لە بۆی نییە کورە بابە دەبڕۆ لای نەوشیروان بەخۆی ئەو ڕێیەی نییە کورە زەوقی خۆتە سیر بخۆ پیاز ئەدە بتەوی باشە ڕێی چیە لەسەر مەسعود بارزانی مەسرور بارزانی ڕێی چییە؟ ڕێی چییە لەسەر ئەو سەرۆک حکومە ئێمە تو بزوتنەوەی گۆڕانی پارتی دیموکراتی کوردستانە بەپێی سیاسەتی پارتی دیموکراتی کوردستان کارەکە من کادرێکی بزوتنەوەی گۆڕانم لە 2004ەوە لە ڕیفۆرمام عقلێتی من جیاوازە لە عقلێتی مەسرور بەرزانی بۆ بەڕێوەبردنی وڵات یعنی عقلێتی وی چی جیاوازە لە چ جیاوازن لە ڕووی شێوازی بەڕێوەبردنی وڵاتەوە یعنی چۆن سیاسەتێکی تری هەبێ سیاسەتی وی چۆنە ئی تو چۆنە نازانم ئەوە لە ئەوتوانی لە خۆی ئێ پرسی کو تو سیاسەتی من کابرای ئەوەیە دەرێی جیاوازم بەرنامەی من جیاوازیەکانتان بەرنامەی من چییە بەرنامەی بزوتنەوەی گۆڕانە بەرنامەی جیاوازیەکانتان من چییە بەرنامەی بزوتنەوەی گۆڕانە کاکە جیاوازیەکان گیان کاکە گیان گوێ بگرە من لە 2019 وەزیرم بە لە 594 پرۆژەم تەواو کردووە لەم قەیرانەیە 2185 کیلۆمەتر ڕێگام دروست کردووە 285 گوند ڕێگای قیرم بۆ کردووە ئەو خزمەتەی من کردوومە بۆ خەڵکی کوردستان لە بە سێ کابینەی پێشووتریش نەکراوە تۆ لە جیاتی بچۆ وەرە ئەگەر ئەگەر ڕاست دەکەی وەرە وەرەوە بۆ کوردستان منە بم بۆ ئەو شوێنانەی کە قیرتاومان بۆ کردوون کە ڕێگامان بۆ دروست کردوون کە خزمەتی خەڵکمان بۆ کردوون خەڵک ئیمڕۆ چووە بەبێ ئەوەی من ئاگام لێ بێ لەسەر مەسرەفی خۆیان ڕەسمی منیان لەسەر جادەکان داناوە لەبەرئەوەی کە دە ساڵە حکومەتی هەرێم جوابیان نایەتەوە کە ڕێگاوبانەکانیان بۆ قیرترین باشە ئەو بۆ قیتارە من ئەو خزمەتی خەڵکم کردووە کاک دانا من خزمەتی خەڵکم کردووە. بەڵێ بەڵێ باشە ئەو بەڵێ. مەسەلەی قیتارە شەش ساڵە بانگەشە دەکەی دەڵێی دروست دەکەم دروست دەکەم شەش ساڵە بە چی گەیشت؟ تۆ لە سوید دەژی وانیە؟ کورە بابە و کەی مشکلی ئێستا و دنیای تۆ عەولەمە هەموو تۆ دنیای نا کردە نا ناو مشکلە مۆبایل. پرسیارت لێکەم تۆ جواب تەیەمەوە تۆ لە زەحمەت نەبێ لە سوید پرسیار کە بزانە هێڵی ئاسنی ئەمە چەند ساڵ دروست کردووە پرسیار کە پرسیار. ئێ تو بەسە ماوە ماوە دەرێ هەندە نەمایە دەست پێ ئەی تۆ دەکەین. ئەتەوێ یانی ئێمە لە کوردستان لەم ململانێ سیاسیە و لەم وەزعەیا ئەتەوێ بە شەو ڕۆژێک ئێ کاکە گیان ئەمە گەیاندیتە پرۆژەیەکی چوێن دەر ستراتیجی گەیاندیتە عەقڵێکی چوێن دەر چکو عەقڵی زۆر ئەوێ لێی تێبگا ئەمە پرۆژەیەکی ستراتیجی ئێمە بنەماکەیمان داناوە ئێ بن ئێمە ئێستا لە قۆناغی دیزاینکردنی پرۆژەکەیان مەرحەلەی feasibility ەکەی تەواو بووە لە شەش قۆناغی ساڵە دیزاینکردنەکە باشە باش خەڵکە شەش خۆی ساڵ نییە قوربان شەش ساڵ نییە ئێمە لە ساڵی 2022 دەستمان پێکردووە چاوی من feasibility ەکەی عەقدمان کردووە لە ساڵی 2022 ەوە ئێستا 2024 دوو ساڵە. ئەها دوو ساڵە ئێمە چووینەتە ناو یانی پرۆسەکەوە. یانی لە کابینەکە لەگەڵدا نەبوونا لە لە بدایەتی کابینەکە و پرۆژەتان نەبووە دوو ساڵە باسی با نەخێر ئەوە لە پلانی لە پلانی وەزارەت دامانناوە ئێستا با بەڵام کە بێیمەوە سەر ئەو عەقدی پرسیارەی کاک بزوێنەکەمان دانا کردووە لە با ساڵی واز لەوە بێنی 2022 عەقدمان براکەم کردووە. براکەم ئێستا ئەتوو هۆی چییە لەو کابینەی نەکشایەوە ئەوانی تر ئێ جا کشانەوە تۆ تا نایەڵی باسی کەم ئاخر ئەتوو ناوەڵا من ئەتوێ حکایەتی مێش ئەمن تاقەتم نییە نەک ئێ بینەر تۆ و خوێن حیکاکە لای تۆ حیکایەتی مێشە ئێ لای من براکەم کەس ڕاستیە نەبووە 13 لای دەقە من لەوێ ڕاستیە ڕای من ڕاستیە کەس تۆ دیارە شتێ پارەت پێ دراوە ئەم تەلەفۆنە بۆ کورە دانا بابا بووە بۆی دانای کورە بشەو عەیب کە شەرم کە بابا 100% پارەت پێ دراوە 100% ئەو گۆ لە تەلەفۆنە بۆ دانا خۆتانەوە بکە تۆ سەیر دەکەن ئەمسالەکانی تۆ لە سۆشیال میدیا هەن جەماعەتیش ترن هاوشێوەی تۆن کە پارە وەرەگرن لە خەڵک بۆ شتێک بڵاو کەنەوە بڵێن وەڵا با ئەمەی پێ بشکێنین. کورە تو ئەوە چ تۆ سع ئەگەر ئەگەر بڕوا بکە سعر بە ناکەی گۆڕی هەموو کاک شەهیدان تۆ دانا تەوجیه کراوی بۆ ئەم تەلەفونە بکەی بە گۆڕی هەموو شەهیدان. نانا تخوا سوێن بە گۆڕی شەهیدان مەخۆ بە دوو بە گۆڕی قو هەموو شەهیدان تۆ تەوجیه کراوی. کاک دانا بڕوا بکە 100 دۆلار ناکەی ئەتوو بڕوام پێ بکە یعنی ئەگە پارەش بی 100 دۆلار ناکەی لە من بەڵێ وەگرە بەڵێ بەڵێ سەنگتان بەڵێ نمایە بەڵێ بە قوربان چ سقلت بەڵێ هەیە بەڵێ ئەتوو چ سقلت هەیە یعنی بە جدیمە دوای ئەمن ئەگەر خۆم بفرۆشم کورە کاکە دێم من دێم تۆ لەسەر کەیسێکی من وەکو سەریکە تویش دەکەم من ئەمتوانی یەکەم دەقە تەلەفونەکە داخەمەوە بەڵام ڕێزم لێ گرتی وتم پرسیارەکەت ئێ پێ باش جواب بدەمەوە ئەمەش بەڵام تۆ پرسیارێکمان لێ تەحەمولت کردی نەبوو لەبەرئەوەی لەبەرئەوەی پیاوێکی سوکی تەحەمولت نەبوو گوێ بگریت بزانە پرسیارەکەت من کورە وەڵام پێ بکەم براکەم قەتع کەس کرد نەبووە هەشت لەبەرئەوەی دەقە پیاوێکی سوکی دەتەوێ ئەدەبت من هەبی کاکە گیان ئەدەبت پیاوێکی هەبی سوکی دەتەوێ ئەدەبت تۆمارە هەبی دابنێی بڵێ وەڵای ئەوە من کاکە دامناوە ئەدەبت هەبی فێر داناوە بە ئەتوو وەزیریشی من ئەو هێشتان پیاوە ئەوە نیم ئەدەبتە من ئەو پیاوە نیم تۆ بتوانی مونافەسەی کەی من خزمەتی خەڵکم کورە کردووە چت خزمەتی کردیە ئەتوو لۆ وەزیری چووی ئەنگۆ ئینسانی ئۆپۆرتۆنیستن من خزمەتی هەلپەرستن خەڵکم کردووە لە وەزیر خزمەتی کاکە چت کردیە ئەزە 2085 مەسرور کیلۆمەتر بارزانی ڕێگام ڕێگام قوبادیش دروست وەدەرێ کردووە وەکو تو دەرێ هەموو بووینە ملیۆنێر 285 کیلۆمەتر ڕێگام ئەمە دروست کردووە ئەمە خزمەت دەکەن 285 شەو ڕۆژ 285 گوند 285 ئەتو ڕێگام ئەتو بۆ دروست ئێستا کردووە گۆڕان لە وەزیر پێ ئەوە نەکراوە بزانە پێیان زەحمەت گۆتی لە ئەبێ وەزیری بزانم وەرە دەرێ جەنابت چی بۆ کورد نەتکرد کردووە چۆ کور تۆ من 285 لانی کەم بەس گوندەکان حساب کەم 285 کورە گوند برا ڕێگام بۆ دروست بەعسیەکانیش کردووە خزمەتی ئیداریان کرد ئێستا تو بەس لە بە پۆستەکەی ناوێری بێ ناوێت دەرێ لەبەر ئینسانیش ئینتیهازین ئەنگۆ تۆ لە ئینتیهازی تۆ پیاوێکی تۆ ئێ پیاوێکی بابا هەموو حزبەکەت هاتە دەرێ 50 دۆلاریان لۆ ناوە تو پێت نایە دەرێ تەلەفونە بۆ من کەی کاکە 50 دۆلاریان ناوە پێت 50 دۆلاریان ناوە پێت بۆ ئەم تەلەفونە بۆ من کەی بڕوا بکە دانە دە دۆلاریش ناکەی کاکە 50 بەرحاڵ دۆلاریان ناوە پێت بۆ ئەم تەلەفونە بۆ من مشکلەک کەی نییە برا ئەو تۆمەتانەی تو لۆ خۆت ئەوە بکە بەس بڕوا بکە بەڵێ بەڵێ سەنگی دە دۆلارتان نییە بەڵێ بەڵێ بڕوام بەڵێ پێ بەڵێ بکە یعنی ئەو بەڵێ لە بەڵێ بۆم بەڵێ جامە بەس بابەتەکە لامان سەیرە چۆ چۆن بەلای پێنج چۆ شەش بەلای ئەوانەی کە ڕایان سپاردویت زەحمەت دەبێ خوا کورە عەزیز. بابە واز بینە و عەقڵیەتە عەینۆکی عەرەبەکان هەیە قسە بکە دەڵێ دەڵێ ئەوە ئەوەی بەعسیەکانە برێم ئیسرائیل ئیسرائیل لە پشتیانە ئەو عەقڵیەتە ئەو قەپا تخوا ئەو ئەدەب بوو وەڵی پێم شەرمە بڵاو کەمەوە. ڕێز و خۆشەویستی بەڕێزان ئەو تۆمارە دەنگیەی دانا عەبدولکەریم بڕوا بکەن یەکەم جارە یەکەم جارە ئەمن دەنگ دەبڕم لەبەر ئەوەی یەک من پرسیارەکەم لێ کردیا لەسەر ئەوەی بۆ دەست کێشایتەوە دەست نەکێشایتەوە ئەو حکایەتی لە نۆزدەوە دەست پێ کردیە گوت مەشاکلی گۆڕان کە پێم بڕی گەشتە 21 تازە عومەری سید عەلی استقالەی دابوو یعنی مەجالم بدا با دە دەقەی تریش قسەی دەکرد هەموو شلۆ تەهەڕوب بوو دووبارە بەخۆی زۆربەی کلاسیکیەکانی کورد ئاوا بیر دەکەنەوە ینی.